بۆچوونی ئەمریکا لەسەر کارەکانی سەرۆکوەزیرانی عێراق لەگەڵ بەڕێز عەدنان مەجید کە بەڕێزیان شارەزان لە پەیوەندیە نێودەوڵەتیەکان ماستەریان هەیە گفتوگوێم بابەتاکەم کاک عەدنان زۆر سپاس بۆ ئامادەبوونت. ئێستا پەیوەندیەکانی ئەمریکا لەگەڵ سەرۆکوەزیران سوودانیدا چۆن دەبینرێت؟ پەیوەندیکی ئاسایی و بە پەیوەندیەکی استراتیژی سیاسی ئاسایی دەبینرێت؟ سپاس بۆ ئێوە، سپاس بۆ ئەم دەرفەتە. وەڵا خاتونی بەڕێز سەرەتا پێشەوەی باس لە پەیوەندیەکانی سوودانی بکەم لەگەڵ ئەمریکا یاخود ئەو عیلاقاتانەی کە لە کابینەی نوێی حکوومەتی عێراق لەگەڵ ئەمریکا دروست بووە. ئەمەیە بگەڕێمەوە بۆ بابەتێکی گرنگ و قوڵتر لەم بابەتە هەنووکەیە کە بەڕێزت باسی دەکەی. ئەوەی لە عێراق هەیە بابەتێکە پێی دەوترێت شکستی سیاست، فەشەلی سیاست بەو مانایی کە ئینقلاب لە عێراق دەکرێت لەسەر وەزائیفە گرنگەکانی دەوڵەت. چۆن وەزائیفە گرنگەکانی دەوڵەت ئەگەر بگەڕینەوە بۆ فۆکۆیاما باس لە سێ وەزیفەی سەرەکی وەزیفەی جەوهەری دەوڵەت دەکات. ئەم وەزیفە سەرەکیانە پەیوەندیان هەیە بە بەهێزی دەوڵەتەوە. بەداخەوە عێراق دەوڵەتێکی بەهێز نییە. ئەوەی کە وەزیفە سەرەکیەکان چین؟ وەزیفە سەرەکیەکان یەکەمیان تەعزیزی دیموقراتیەتە، پێشکەشتنی گەشە پێدانی دیموقراتیەت. دووەم مەبدەئی سیادەی قانون، پرینسیپی سەروەری یاسا. وەسێم وەزیفەی سەرەکی دەوڵەت بریتە لە گەشە سەندنی ئابووری. بۆیە ئەم سێ وەزیفە سەرەکیەی دەوڵەت بگەڕینەوە خاڵ بە خاڵ تەمەشایان بکەینەوە دەبینین لە عێراق هەر سێ وەزیفەکە کێشەی سەرەکی و قوڵیان هەیە. بۆ نمونە لە بابەتی دیموکراسی ئێمە بیرمان نەچێت ئەوەی کە لە عێراق حکوومەتی تەشکیل کردووە، ئەو کابینە نوێی حکوومەت لە ئێستایا هەیە هێزە دۆڕاوەکانی عێراقن، نەک هێزە سەرکەوتوەکان لە هەڵبژاردن. ئەمە هەر بەم پێناسە سادەیە دەتوانین باس لە پرۆسی دیموکراسی بکەین کە لە عێراق لە چه ئاستێکدایە. وەزیفەی دووەم مەبدەئی سەروەری یاسا. خاتونی بەڕێزم بیرمان نەچێت لە عێراق هێز هەیە لە دەرەوەی یاسا، یعنی بە ئاشکرا گروپی هێزمان هەیە لە دەرەوەی یاسا، کاریگەریان هەیە لەسەر سیاسەتە ناوخۆیی و دەرێکەکانی عێراق. ئەمە بێگومان ئەمە خاڵێکی درنگ ترە لە فەشەلی سیاست و ئینقلاب بەسەر وەزیفە سەرەکیەکانی دەوڵەت. و خاڵێکی تر ئەو گەشە سەندنی ئابووری لە عێراق. بڵێ بەس ئەمەوێ ئەگەر یەک دقە مەجاڵم بدەیت ئەم خاڵە تەواوکەم بۆی ڕوونتر بگا، بۆی لە بابەتەکە گەورەتر تێبگەین، نەک لەوەی کە حەدەسێکی هەنووکەی هەیە ئێمە قسە لەسەر ئەوە بکەین. بۆی منە ئەگەر بگەڕینەوە بۆ ماکس فێبەر باس لەوە دەکات کە دەوڵەت تاکە کەناڵە توانای یەکلاکردنەوەی ناکۆکەکانی هەیە لە ڕێگای هەبوونی هێزی شەرعی لە دیراسەیەکی گرنگی بە ناوی سیاست وەکو پیشە، وەکو پرۆفیشن، یان پۆلیتیکس ئەس پرۆفیشن. باس لەوە دەکات دەوڵەت قۆرغی هێزی شەرعی دەکات، دەتوانێت ناکۆکەکانی کلای بکاتەوە. بەڵام بەداخەوە ئەوەی لە عێراق هەیە دەوڵەت خۆی دەبێتە بەشێک لە ناکۆکی، یاخود دەوڵەت خۆی دەبێتە هێزی شەرعی بەدەست دەوڵەتەوە نیە و دەوڵەت دەبێت دەستوەردانە دەرەکیەکان تا چەند کاریگەری لەسەر دروستکردنی ئەمی کە جەنابە باسی لێوەکەی لە عێراقدا هەیە. بەڵێ اینجا ئەم ئەزمونە سیاسیەی کە لە عێراق لە پاش 2003 دروست بووە وای لە عێراق کردووە، عێراقی کردوتە ئەمە بزەبەت وەکو جەنابەت وتەنی پەیوەندی بە دەست تێوەردانی هێزە ئەقلیمیەکان، هێزە نێودەوڵەتیەکانەوە هەیە. ئەمریکا بەم جۆرە لە سیاسەتکردن لە عێراق ڕازی نییە. ئەمریکا دەیەوێت عێراق لانی کەم لە ئەو کاتی کە سوودانیش حکوومەتی وەرگرت دەیویست گرنگتیەکی ئەوە بکرێت، یاخود کەم بکرێتەوە ئەو وەلائەی عێراق بۆ ئێران هەیەی، یاخود ئەو دەستێوەردانی ئێران لە عێراقەتی ناوخۆی عێراقە کە لەلایەن ئەمریکاوە دەکرێت، چونکە ویستێکی هەیە بۆ چۆنێتی بەڕێوەچوونی کاری سیاسی لە عێراقدا. بەڵێ بزەبت، یعنی بەڵام ئەوەی ئێمە بیرمان نەچێت ئەمریکا
ئەمریکا سوپەر پاوەڕە و ئەمریکا خۆی بە خاوەنی عێراق دەزانێت کەچی ئێستا عێراق وەکو بڵین خەریکە لە ڕووی واقعی و سیاسیەوە لە دەستی ئەمریکا دەربچێت یعنی ئەگەر بگەڕینەوە بۆ ئەم کێشە سەرەکیە نیگەرانەکانی ئەمریکا لە چییە؟ یەکەمیان بگەڕینەوە بۆ بابەتی دیموکراسی هەروەکو باسم کرد هێزە دۆڕاوەکان لە عێراق حکوومەتیان تشکیل کردووە و ئەو هێزانەی کە حکوومەتیان تشکیل کردووە بریتین لەو هێزانەی کە زیاتر وەلایان بۆ ئێران هەیە بۆ نمونە ئەو هێزانەی کە لە ساحەکە هەندێکیان لە لیستی تیرۆرن لە ئەمریکا و پەیوەندێکی تونند و تۆڵیان لەگەڵ بەڕێز محەممەد شیاع سوودانی هەیە لە عێراق وەکو فالح فەیاض و حوسێن موانس و کۆمەڵێکی تر بۆیە ئەمە نیگەرانێکی قوڵی لای ئەمریکا دروست کردووە و نیگەرانێکی تر ئەوەیە کە ئەمریکا نیگەرانە لەوەی کە تا ئێستا کێشەی سپیکردنەوەی پارە کە ئەو پێی وایە هێزەکانی پازدارانی ئێران بەم کارە هەڵەسن لە عێراق و پێی وایە جۆرێک لە هاوبەشتیکردن هەیە لە نێوان حکوومەتی عێراقی و بەتایبەتی بەڕێز محەممەد شیاع سوودانی لەگەڵ ئەم جۆری سپیکردنەوەی پارەیە بۆیە ئەمانە جێگەی نیگەرانی ئەمریکا بەباس لێوە کردەوە نیگەرانیانی ئەمریکاش زۆر باس لەوە دەکرێت کە تا ئێستا پەیوەندیەکی باشی دیپلۆماسی و کاری سیاسی لە نێوان سوودانی و واشنگتن بە دیاریکایی ئەم کابینەی جۆ بایدن دانیە ینی ئەم نیگەرانیە گەشتۆتە ئەو ئاستەی کە گفتوگۆکان و جۆرێک لە ڕازیکردن و پێشنیارەکانی ئەمریکا کە بۆ عێراقەتی نەچۆتە بواری جێبەجێکردنەوە ناکۆکیەکان گەشتۆتە ئەو ئاستەی کە کاریگەری لەسەر کاری سوودانی بکات. ئێستا هەروەکو باسم کرد سوودانی کاندیدێکی سەرەکی ئیتاری تەنسیقیە بۆ پێکێنانی حکوومەت لە عێراق ئیتاری تەنسیقی هەموو هێزەکانی تقریبان وەلای سەرەکیان بۆ ئێران هەیە ئەمریکا کە ڕازی ئەبێ بۆ ئەوەی سوودانی حکوومەت تشکیل بکات لەبەر چەند خاڵێک و پێی وایە عێراق لە مەزەقێکی قوڵ ڕزگاری ئەبێ و هەر چۆنێک بێت گرنگە عێراق حکوومەتێک پێک بهێنێ بەڵام ئەمریکا وەکو سیاسەتوانانی ئەمریکی قەنەعەتیان بۆ هەبوو کە بەڕێز محەممەد شیاع سوودانی کەسێکی پاکە و کەسێکە ئەوێ حکوومەت تشکیلکە و هەروەها بیرمان نەچێت هێزە وەلایەکانی ئێران لە عێراق هێزە وەلایەکانی ئێران لە عێراق نایەنەوێ کێشەکان لەگەڵ ئەمریکا قوڵ بکەنەوە و لەوە تێگەیشت بە تەنانەت ئێرانیش لەوە تێگەیشتووە کە بەهۆی ئەو بارودۆخە ئێقلیمیە ناوخۆیە جیهانیەی کە هاتۆتە پێشەوە پێویستە ڕەچاوی هەندێک خاڵ بکەن بۆ ئەوەی محەممەد شیاع سوودانی بتوانێت کاری تیا بکە بەڵام ئەوەی کە گرینگە ئێمە بیرمان نەچێت بەڕێز فواد حوسێن وەزیری دەرەوەی عێراق کاتێک سەردانی ئەمریکا دەکات دەیەوێت قەناعەت بە سیاست مەدارانی ئەمریکا بێنێ بە واشنگتن بێنێ کە بتوانێت دەرگای واشنگتن یاخود پێشوازیەکی قوڵ و گەرم لە بەڕێز محەممەد شیاع سوودانی بکەن لەمەیانە بەڕێز وەزیری دەرەوەی عێراق تا چەند سوودانی دەتوانێت کارەکانی بکە ئەو دەرفەتی پێی تراوت بەر هۆکارێکی کێشە تایفیەکانی ناو عێراق بێ و دەزوردانە ئەقلیمی و نێودوڵەتیەکان بێ لە کاروباری سیاسی عێراقدا دەگەڕێتەوە سەرەوەی کە سوودانی تا چەند ماهیەت و توانای ئەو کارانی هەیە کە بیکە هەم بۆ عێراق هەم بۆ ڕاگررتنی باڵانسی هێز و هەژمونی سیاسی نێوان ئێران و ئەمریکا. جوانە خاتونی وەڕێز کاتێک کە بەڕێز فواد حوسێن دەچێتە ئەمریکا ڕێک سیاست مەدارانی ئەمریکی یاخود بۆکو بڵین سەرکردە باڵاکان لە واشنگتن ئەم پەیامەی کە بەڕێزت باسی دەکەی بە بەڕێز فواد حوسێن وەزیری دەرەوەی عێراق دەڵێن پەیوەندی پێشوازیکردن کرانەوەی دەرگا یاخود تونندکردنەوەی پەیوەندیەکان لەگەڵ بەڕێز محەممەد شیاع سوودانی و حکوومەتی عێراقی پەیوەستە بەوەی تا چەند حکوومەتی عێراقی توانای بەرپەشدانەوەی توانای وەڵامدانەوەی نیگەرانەکانی ئەمریکای هەیە بۆ نمونە مایکل ماکۆڵ کە سەرکردەیەکی نوێی لیژنەی پەیوەندیەکانی دەرەوەیە لە مەجلس نوابی ئەمریکی راپۆرتێک دەداتە راپۆرتێک دەداتە حکوومەتی ئەمریکا بەوەی کە راپۆرتێکی تەواو نیگەرانە تەواو
پڕەتی لە ڕخنە لە حکوومەتی عێراق بەوەی کە بەڕێز محەممەد شیع سوودانی ئەمریکا کاتێک کە بیرمان نەچێت لە ماوەیەکی زۆر کەم چەندین دانیشتنی گرنگ لە نێوان بەڕێز محەممەد شیع سوودانی و سەفیری ئەمریکا لە بەغا ڕوویدا و ئەمریکا جۆرێک لە ئومێد بەخشی جۆرێک وەکو بڵین خۆشحاڵی دەربڕی بەوەی کە محەممەد شیع سوودانی دەتوانێت على لەقل لە پەیوەندەکانی لەگەڵ ئێران دوور بکەوێتەوە یان دەکەوێتە ژێر کاریگەری هەژمونی ئێرانی. بەڵام مایکل ماکۆڵ کە هەروەکو باسم کرد سەرۆکێکی نوێ لە لیژنەی پەیوەندەکانی دەرەوەی مەجلس نوابی ئەمریکی راپۆرتێکی تێر و تەسەل و ڕەخنە ئامێز دەداتە حکوومەتی ئەمریکی بەوەی کە حکوومەتەکەی محەممەد شیع سوودانی نەیتوانیوە مەوزوعی ناردنە دەرەوەی دۆلار بۆ ئێران چارەسەر بکە و ئێستاش دۆلار دەچێتە ئەمریکاوە دەچێتە ئێرانەوە و مەوزوعی سپیکردنەوەی پارە بەردەوامە و هێزە ئێرانەکان دەستێکی سەرەکیان هەیە لەم بابەتە و هاوکاریش تێدا بەدی دەکرێت هاوکاریشی تێدا بەدی دەکرێت لە نیان محەممەد شیع سوودانیەوە. ئەمە راپۆرتی ئەوانە خاڵێکی تر کە گرنگە بە نسبەت ئێمەوە کاتێک کە بەڕێز وەزیری دەرەوەی حکوومەتی عێراق لە ئەمریکا بۆ ئەوەی نیگەرانەکانی حکوومەتی ئەمریکی بەرامبەر عێراق کەم بکاتەوە شتێک ئەڵێ ئێوە بەم فشار خستنە سەر عێراق تەنیا فشار ناخەنە سەر سوودانی و لایەنە شیعەکانی وەلا بۆ عێراق بەڵکو فشار دەخەنە سەر کورد و فشار دەخەنە سەر سونە. لەم راپۆرتەی مایکل ماکۆڵدا هاتووە دەڵێت جگە لە سپیکردنەوەی پارە جگەل لەوەی هەژمونی ئێران لە عێراق بەردەوامە جگە لە چارەسەر نەکردنی کێشەی دۆلار و ناردنە دەرەوەی دۆلار بۆ ئێران حکوومەتەکەی سوودانی سیاسەتێکی جیاکاری دیسکریمنیشن لەگەڵ کوردەکان بەکاردێنێ. خاتونی بەڕێز ئەمە بابەتێکی گرینگە بۆ کورد ئێستا سوودانی ئەگەر تەمەشای هەڵسوکەوتە سیاسەکانی حکوومەتی عێراقی بکەین بە جۆرێک لە کورد دەڕوانێت لە نقطەیەکی زۆر زۆعفەوە کە ئەنەما ئیتر هەرێمی کوردستان و کورد لە عێراق کەوتوتە وەکو بڵین آخر کۆتایی ڕێگاکە دەبێ ئەوەی کە ئەو ئەیڵێ و ئەو حکوومەتی عێراقی لە کورد دەبێت جێبەجێ بکە. ڕاستە کورد لە حاڵەتێکی زۆر لاوازە و بەداخەوە نێوماڵی کوردی زۆر پەرتەوازێ. بەڵام ئەو دوو خاڵی کە باسم کرد وتەکەی بەڕێز وەزیری دەرەوە و راپۆرتەکەی مایکل ڕۆبن جۆرێک لە پشتگیری ئەمریکا دەردەخەن بۆ هەرێمی کوردستان بۆیە کورد دەبێت وریایەنەتر مامەڵە بکە و یەکڕێزی ناوخۆی پارێزێ عێراق ئێستاش ئەو دەوڵەتە نییە کە بتوانێت هەموو داخوازەکانی بەسەر هەرێمی کوردستان جێبەجێ بکە. باشە بەڵام تا ئێستا ئەوەی کە هەیە لە نێوان ئەمریکا و لە نێوان سوودانیدا لە نێوان جۆ بایدن و سوودانیدا لێک نزیک بوونەوەی ئەو تۆ بەدی ناکرێ ینی پێ دەچێت چەندێکی دیکە ئەم ڕەکیکیە ئەم ناتەباییە ئەم دوورکەوتنەوە دووریەی نێوان ئەمریکا و سوودانی بەردەوامی هەبێت. سوودانی ئەتوانێت و مەرجانی کە جەنابیشە باسی لێوە کرد لە ماوەی ئەو خۆی دەبوو لە ماوەی ساڵێکدا زۆرترین مەرجەکان جێبەجێ بکات دەتوانێت و ماوەی کە لەبەردەستیدا ماوە جێبەجێ بکات. سوودانی من هەروەکو باسم کرد نەخێر ناتوانێت لەبەرچی ناتوانێت سوودانی ئەگەر تەماشای کابینەکەی سوودانی بکەین یا هەر یعنی بە سادەی تەماشای خوێندنەوەیکی بۆ بکەین دەبینین سوودانی کاندیدی ئیتاری تەنسیقیەوە ئیتاری تەنسیقی بەشێکی زۆر لەو هێزانەی کە سوودانیان کاندید کردووە بۆ دروستبوونی کابینەی نوێ لایەنە شکست خواردەکانی هەڵبژاردنن. اینجا ئەم قەیرانەکە زۆر قوڵە لە عێراق بۆ سوودانی ناتوانێت پەیوەندی تەنیا بۆەوە نییە مەسەلەن بە هەژمونی ئێران لەسەر عێراق ئەوەی کە لە عێراق هەیە قەیرانی بنیاتنانی دەوڵەتە لە پاش 2023 عێراق پاش 2023 نەیتوانیوە دەوڵەت بنیاد بنێ کاراساتەکە لێرەیە بۆ نمونە هەر سەرۆک وەزیرانێک بگۆڕی ئەگەر بگەڕێمەوە کات هەبێ حەزم لێ پەیامێک بگەێنن و پێشم وایە گرینگە ئەگەر بگەڕینەوە بۆ لایەنە ئەکادیمەکەی بۆ ئەو دەوڵەتانەی کە شکست خواردوون و بۆ بنیاتنانی دەوڵەت لەو دەوڵەتانی کە تازە پێدەگەن 5 معیاری سەرەکی هەیە کە لۆشیانپایی و لا باڵومباران لە کتێبی قەیران و قەیرانەکان و ڕۆڵیان لە سەرگەشە سەندنی سیاسی دەوڵەت باسییان لێوە کردووە. یەکەمیان قەیرانی ناسنامەیە
ئایا حکوومەتی نوێ کابینەی نوێ دەتوانێت لە عێراق قەیرانی ناسنامە بۆ عێراق بگەڕێنێتەوە قەیرانێکی قوڵ لە ناسنامەی عێراقی بوون هەیە لە واقعە دووەم قەیرانی شەرعیەتە کە قەیرانێکی زۆر گەورەیە لە عێراق و ئەم قەیرانی شەرعیەتە دەسەڵات خەڵک خۆی بە بەشێک لە دەسەڵات نابینێ سێمیان ئەوەیە قەیرانی بەشداریکردن و چوارەم قەیرانی هەژمونی دەسەڵات لە هەموو شوێنەکان لای حکوومەت نییە وەکو باسم کرد بەڵام ئەوەی کە هەیە وەڵامی پرسیارەکەی تۆ بەڕوونی ئەوەیە کە محەممەد شیع سوودانی ناتوانێت بەڵێ زۆر بە کورتی ئەوەیە کە محەممەد شیع سوودانی ناتوانێت هەموو داخوازەکانی ئەمریکا جێبەجێ بکات لەبەرەوەی ئەو هێزە ئەو سیاست مەدار و دەسەڵاتدارانی لە پشتەوەی کابینەکەی سوودانی وەلا یان بە ئێران هەیە و هەموو زۆر لەگەڵ حکوومەتی ئێرانی نزیکن بەماشیان ئەو ڕۆڵەت بەڵێ بەڕێز عەدنان مەجید شارەزا لە پەیوەندیانی دەوڵەتیەکان زۆر سوپاسی ئامادەبوون کە کەمماندوو نێوی